کاتەوە هەم کاتێکتان باش بینەرانی خۆشەویست بۆ بەرنامەی ئەمجارەی بەرهەمی خۆمانە سەردانی گوندە جوانەکەی بێگەڵاسمان کردووە بۆ ئاشنابوون بە چەند بەرهەمێکی خۆماڵیە و ناوچەیە فەرموون ئێوەش بینەرمان بن. لە چک خستیدا دەورم مەل چما مراوی سەلەتیوی بەیداخی بەرزیگ بلەوە سەڵتە و زەون خەت خەتی وەگاتە گات و نەرمە نەر وەلورە لور پڕ لە شەرم هورێ سەراوەی لە بردیەوە دەنگە ئەزیزیەی دوێتی کاکەوە دۆ ڕۆنێ دەکەی بۆ جستانێ بەڵێ ئەوی ڕۆنەی لێ دەکەی بەڵێ جا ئەخزم و کە سوشتی پێ دەحوەت دەکەین دۆڕۆن چی پێ دەوێت چ شتێکی پێ جا شۆکیشی دەوێ و شەکرەوردەشی دەوێ و ئەگەی هوا لێت ناو بەڵێ ئێستا لێرە مەنجەڵێک کرد بەسەر ناوە ئەو مەنجەڵە شیرێ دۆیەوە سەرم ناوە دەبێت بە شیرێژ و دەکەینە کەشک و دەی خۆینۆ بە شیرێش ڕۆنۆ هەمووی ئابۆ شێوەی لەسەر داران حازر دەکەن ئارێوەڵا بە داران هەموو شتێک بە داران دەکەین با بچینە سەر ئەو مەنجەڵەی لەوێر بزانین ئەو چۆنە پورێ ئەوە چییە کاکە ئەوە دۆیەوە سەرم ناوە بۆ شیرێژێ دەکەین بە کەشک و بە شیرێش ڕۆنی دەخۆینەوە بەڵێ ئێستا ئەوە دوی خۆماڵیە دوی خۆماڵی ئێستا لێی دەکەم لە ڕاوە کیوی شک دەبێتەوە و دەکەین بە کەشک ئەو دوێ یعنی پێشتر لە مەشکێ ژاندووتە وەڵا لە مەشکێم ژاندووە ئەلحانم ڕۆ کردووە دە پێشوەم داژاندوێ نەهاتن دەنا هەموو شتەکەی خۆتانە خۆماڵیە هەموو شتەکەنی خۆیە بەڵێ ئەوە دەبێت چەند بوو کوڵی چەندی کەی دێ نابێوە کوڕی بێتێ خەرا دەبێ دەنیشی دەبێ ئیرام سەر بێنی و پۆلەکان دەبەر دەکێشیەوە لی دەگەڕی تا سار دەبێت ئەگە سار بووە لە ڕاوەکی دەکەی باشە دۆڕۆن دەبێت سەرما بێت تا سارتر بێ خۆشترا تا بەفر بەباری دۆڕۆن خۆشترە ئێستا یعنی ئەوەی حازر دەکەم بۆی بەگەرەوسا بەفر بباری بیخۆ ئیشاڵڵا ئەرێوەڵڵا ئەرێوەڵا دۆڕۆنێ دەکەی و دەحوەتەی پێ دەکەی و خەڵک عەزی لێ لە شاری شەیە خەڵک عەزی لێ بێ ئەو خواردنێکی تایبەت یانێگە میوان تایبەت بێ زستانێ هەیە بە تایبەتین خەڵک پێ دەحوەت کردووە ئەبەوەی ئارێوەڵڵا جای توش تایبەتە یان تای خۆشترا لێ دەکەین و قەندی و بەڵێ شۆک چییە قەند چیەگە بۆی خەڵکێک نەزانی جا شۆک لە تری دروست دەبێ و دایکڕێنی ناویش دەیکەین بە شۆک ئەدی قەندی چۆنە قەندی شەکرەوردەی پێ دەکەین یعنی دۆشاوی تێدەکەن دۆشاوی ئەرێوە بە دۆشاوی خۆشترا بە دۆشاوی خۆشە هیوایە پێی خۆشە شەکری پێ بکە هەر هەوە دەڵێن بە زڕەپون گێشەیە ئەوە ئەوە نییە ئەوە نەوە ئەو بە ماستی دەکرێت بە دۆش دەکری ئەویش دروست دەکەن بەڵام ئەویش دروست دەکەن ئارێوەڵ ئەو بەهاران خۆشە بەهاران ئەوە جستانان خۆش یعنی ئەو حتا سارتر بێ خۆشتر بەباری دۆڕۆن خۆشترە دەستان دەستیوەش خۆش بێ بە خێرات نیوەژەکەم سەرچاوی دەمە
خۆشەویستان هەر لە بێگەڵاسین لێرە پورێک زۆر بەژیکەڵەی دانیشتووە قەندی دەشکێنی ئێستا دەچینە لای پێم وابێ شتێکی زۆر خۆش پێکردو بزانم ئەوە چێ پێکردووە پورێ سڵاوت لێبێ سەلامەت بیاخوا سەلامەت بیخوا لە ڕازی بێ ئەوە شت پێکردووە ڕاز دەکەی سەلامەت بێ ئەدیەوە چ دەکەی خەرێکی شەریکی شەکری بشکێنە شەکری دەشکێنی ئێستا لێرە هەر بەو شێوازە شەکری دەشکێنن دەکوڵێنەوە دەشکێنین و یعنی وەکو شاری شەکری حازر و ئەوانە دای بزانن چۆنە ئەوەن پێ خۆشترە لەی حازر لەی حازر زۆری ناسکە ئەوە هەر لێرە پەیدا دەکەن لە شاری لە شاری دێنین بەڵێ هەر لەسەر داری پێم خۆشە دەستوری قەدیمە دەنا خاندانیشن هەیە بەڵانە پێم خۆشە لەسەرەوەی بشکێن بەڵێ ئێستا خەڵک لە شاری پێم وابێ بەو شێوازەی ناشکێنوانی ناوەڵا هەری پارچە دەخۆنەوە ئەتوو شارەزایت لێ هەیە جوانی دەشکێنیەوە فەرقی ئاوا بە جوانی بەری بەخوایەوە کوڕەکەشە ماتەوە لە فەرتەوداری بەخێر بێتەوە سەلامەت بیاخوا لێرە چای زۆر دەخۆن بە حوکمی وەڵڵی ئەگە بانگی بێندا هەڵی دەکەم ستەماوەەکەی هەتا دەنوێن هەتا سەعات دوازدە و نایکوژێنەوە خەڵکی ئێرە چاخۆر هەری وڵات چاخۆرێن زۆری چای دەخۆینەوە بافراتیەوە یخوا بەخێریەوە ئەوەش بەخێر بێن سەر چاوانم سەر ئەمری من پێم خۆشە نیوڕۆدە خزمەت دابین نەچنەوە زۆر سپاس ئەدی بۆم باسیەوەی بکە ئەو ساڵ چ دووشک کردوێتەوە وەڵڵای ئەو ساڵ ویچی مشک نەکردوێتەوە ڕچقەکە نەبوو دوو ڕێزە نەبوون تران نەگربوو تەماتەن کردم بەبێ ئاویشک بوون ئاوەکە نییە جەلان دوستێ چۆن دەبۆ داهاتەن ئەو ساڵەکەنێن بۆ نانیشک هەر مەسەلا و بێبارانی وڵڵا ئاوەکە نەبوو دەنا یعنی بێگەڵاس ئەگەر بڵێم کوێستانیشە بۆیش فەرقی هەبووە ئەو ساڵ زۆریش وەکو ساڵان نەما ناوەڵا ساڵان هەمووی چۆن ئەو چۆن دەداتەوی دیدات سێ چۆن دەم بۆدان ئەو ساڵ نیەک چۆن دەچن بۆنە ئەگەر ئیوابێ بەنیازن ئەو سازستانێ چ بخۆن وڵای ساڵان پشتە خۆ بەخوای دەبەتنەوە شتێک دەخۆین خوا گەورەیە چ حازر دەکەیت چ شتێکت خۆشە وەڵای جا شتێک حازر دەکەم تێشتی و دۆڕانن و ئەوانە کەشکەکێ و ئەگە ئەستانان ساز دەکەم ئەو هەموو شتێکی دەزانیت لێرە دۆڵمەوە ئەو شتانەش دەکرێت ئەرێوەڵە هەموو شتێک دەکرێت کردوتن سەڵخۆش هێندێکم سەڵق کردوون حیبینیێمەوەڵە پوری ئەمە زۆر خۆشحاڵ بووین یاڕبی بەخێر بێن سەر چای لەسەر ئەمری من یاڕبی ئەرزان و فەرهانی و لە دوو دابێ خۆشی بارانە و لە دوو بباری خوایە ئینشاءڵڵا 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 خۆشەویستان هەر لە بێگەڵاسین لێرە هاتووینێتە ماڵێ مامشێخەی مامشێخە سڵاوی خوات لێبێ سەڵام بەخێر بێن سەرچاوان بەخێر بێن حاڵت چۆنە تەندروستی چۆنە یەکعیبی شنی خۆشیەوەن دەوێ یاخوا هەر باش بی سەلامەت بی یاخوا بەخێری ئەو ساڵ بێگەڵاس چۆنە وەزعی بێگەڵاسێ کووە وەڵڵاهی باش نەبوو میواجات نەبوو سەرما برد گوێز نەبوو هەنجیر نەبوو هەنار نەبوو لە کوێستانەکان شتێکتری هەبوو لەنا نەبوو چ بوو مەسەلا سەرما بوو بەفرباری لە ئاخریدا بەفرباری سەرما برد مەسەلەکە ئەوە بوو ئاگەر نا باران و شت باش بوو لێرە بەخوای باش نەبوو باش نەبوو باش نەبوو نەوەڵڵا باش نەبوو بەهارێکی باش نەبوو بۆ میوەجاتی بۆ سەوزەی بۆ ئەو شانەی بۆ هیچ میواجاتێکی باش نەبوو ئەدی ئەگە پێم بڵێ ساڵان چۆن بوو ساڵان جاوەڵا ساڵان ئەو کاتێ هەنار بە گونیێت بار دەکرد گوێس هەبوو هەنار هەبوو کۆخ و قەیسی هەبوون ئەو ساڵ نەبوو سەرما برد بێگەڵاس بەناوبانگە بەس بەناوبانگە بۆ میوە و شانە بە میوە بە ترێ بەناوبانگە ترێ چاکی هەیە بەڵێ بە ترێ بەناوبانگە بێگەڵاس ئای جگەلەوەی چی دیکەیت لێ بێگەڵا جا هەموو شتێکی لێ هەنجری لێ گوێزی لێ کۆخی لێ چ دەبێ هەیە هەناری هەیە بەڵێ بەس بە زۆری نییە بە کەمیە بڵێ
یعنی ئەو ساڵەکە فەرقی زۆر بۆ ئەو شتانە نەبوو نەبوو هیچیان نەبوو نەوەڵا فەرقی زۆر نەبوو شت نەبوو باشە دەچینە لای پورێ سڵاوی خوارد لێبێ سەرچاوم بەخێر بێ ئەو ساڵ چت حازر کردووە چ شتێکت دروست کردووە لەو میوە و شتانەی کە لە بێگەڵاسە هەیە جا هەموو شتێکم ساز کردووە هەموو شتێک ئارێوەڵ لە خوای بە زیاد بێ وەکو چی ئێستا هەندێک لە پێشە ئەوە ئیگاتوێ بەڵێ ئەوە ئی هەڵوچەیە ئەوە مڕەبایە مرەبای هەڵوچێ بەڵێ ئەوە لێک ناڵاوە دان ڕاستەوە ئەوە ترێ ئەوە کۆخە جا لە خوای بە زیاد بێ هەموو شتێک کەشکم دروست کردووە و بەڵێ بەرین دروست کردووە و لەتکە تەماتەیە و هەروانە بەو تەمەنەش ئێستاش ئەو شتانە دروست دەکەی بەڵێ دروستیان دەکەی ئەوە مڕەبای گاتوێ چۆن دروست دەکرێت وەڵای جا دەیهێنین دەیچنین و بەڵێ دەیشێوین بەدەست و دەیەوە سەر ئاوری دەنێن ئەوای دەیدێ کوڵانی زۆر دەوێتی کوڵانی زۆر دەوێ ئەرێ بەخۆی هەر بۆ خۆ لێرە بەداران دەیکوڵێن بەداران دەکوڵێنین هەموو ئیشەکن بەدارانە ساو مڕە باش شەکری تێدەکرێ کەمێک کەمی تێدەکەین دۆزێکی لیمۆندز تێدەکەینەوە ئەوە ترێ ئەو ساڵ چۆن بوو لە بێگەڵ کەم بوو ترێ نەبوو بایەوەش نەبووە گە بیانکە نەمێوەش بۆ زستان نانا نەبوو ترێ هەر نەبوو ئەو ساڵ لە کوێستانەکان تۆزێکە بوو ئەویش بە کەمی یعنی ئێستا ئەو ساڵ دەبێ خەڵکی بێگەڵاسێ مێوژان لە شاری بکڕێ بەڵێ ئارێ بەخۆی بۆ زستانی لە بەرسۆبەی داران دەبێ ئیلا بچی لێ دەچینە حەدودی ئیشاڵڵا کێرێ مێژێ دێنین و بەڵێ گوێزێ دێنین و ئەوانە دێنین یعنی زاران خەڵک دەهات لە بێگەڵاسێ ئارێوەڵا پارەکەینێم بای 2,000 ئەلێرە فرۆشتون ئەو ساڵات بۆ دەگوت پورێ مێژەتنی گوتم نەبەخۆی مێوژت نین گوێزت نین ناوەڵە ئەتوو دەڵێی باقەڵ ئیشی سی ئەو ساڵ ئەو بێبەرهەمیە مانگی چوارن بەفر لێواری لێرە ڕەشانگی بڕی مەڕ چنەوە خوارێ زۆر باری بوو بەفر قاپێک باری دوایش بایی هەکرد شتەکەی سەرما برد ئەو بێبارانیە تەسیری هەبوو لەسەر ماشەڵڵا خۆ ئاو نەبوو کاکە بێگەڵاس لە خوای بە زیاد بێ بەرهەمی زۆرە و خوای گەورە ڕسقی نردووە دەناخوا زۆر دەهات چۆل بوون بە بێئاوی کانی و سەرچاوە ئاویەکانیش ئەو ساڵ کەمترن وەنی زۆر کە من زۆر هەر بێگەڵاس خوای ڕحم کردوە ئاوەکەی وان لێ نەهاتۆ بارکەینە شتن ئیشک نەبووە و دەیشاڵڵا هەر خوای گەورە ڕسقی دەدات ئیشاڵڵا خوای گەورە ڕسقی دەدا ئایپورێت لە شێوی کوردەواری چ دروست دەکەن لێرە زیاتر جاوەڵا دۆڕۆنی دروست دەکەین و کەشکەی دروست دەکەین و بەڵێ هەموو شتێک دروست دەکەین ساوارە و دەیکوڵێنین دەیکەین بە ساوار نایکڕین و جا شیری دەدۆشین دەیکەینە ماست و دوایی ئەوە لە خوای بە زیاد بێ دەیکەین بە مەشک و باشە ئەیوانی خۆش و هەنا هەموو شتێکن هەیە ماشەڵڵا لە خوای بە زیاد بێ بەڵێ شکر بەوەی خوای هەرچی خوای داناوە هەنا لە خوای بە زیاد بێ عادی کوێستان و گەرمیانێ دەکەن یان هەر لێرە دەبن بەخوای 2 ساڵە ناچینە کوێستانێ کوڕەکان بەدەستەوە نەماون هەمووی پۆلیس و مامەستا و شوان نەماوە شوانەکە ئێندی هەنە دەگەڵ شوانی دەدینە بەڵێ عادی عیوانەکە ئێستا بۆ لە ڕووی گژوگیا و ئەوانەش کەم بووانە باشە ئەو باس نەبوو بەڵام لە چاو شوێن دەدی زۆر باش بوو شوێنی وا بگەرمی لێ بەراڵ بوو لێرەکان باشتر بوو بەیە بە فرێکە دوایی باری اینجا پەیدا بوو ڕاست دەکەی عادی مام شێخە گەنجی ئێستا ئیشێ دەکەن وەک پێوی شوانەتی شتی دەکەن بەخوای چاکنە نەوەڵڵە ئێستا تو شوانت نەماوە نە بەخوا شوانە نیە جیرانەکەن هێندێکن حیوانن بۆن دەبا شوانە نییە عادی هەر ئاوداری و باغ ئاودان و ئەو شتانە شەر دێ بۆ خۆ ئەرێوەڵە ئەوانە بۆ خۆ ئەوە دەکەین گەنج نەماوەنیشی نامە خۆیان ئیشنێ ناکەن ئاتووەگە گەنج بووی دەست کرد ئەرێوەڵڵا کاتی خۆی وەڵڵا جا حیب نەبێ تێ تەماتەن دەفرۆژن بەردە لادێی
بەگەن من دەدا و دەهاچینەوە بەگەن و جوۆن دەدا بە وڵاخی دەچوو وڵاخی بەڵێ بەس ئێستا هەوا نەماوە حەنکابرە خەریکی جاران ئەگەر ترێ و شتیان دەبردە شاری دەیان گۆڕیەوە یان بڵێ بە دەرگۆڕیەوە بە پارەشت دەفرۆش لە شاری لە لادیەکان بەگەن و جوۆن دەبرترێ بێگەڵاست دەبرد لەوێ بە چ دەگۆڕیەوە زیاتر بەگەن و جۆ لە لادیەکان دەنگۆڕی لە شاریش دەنفرۆت بە پارە بەڵێ یعنی ئەوە نەبوو زیاد کەمتر بوو بە پارە زیاتر خەڵک ئاڵوگۆڕی بەرهەمەکانی دەکرد ئەرێ وەڵا پێی خۆش بوو بەگەن و جۆیدا سەرپی کابۆدستانی لەبەرەوەی لێرە عەرزی ئەوەی لێ نەبوو گەنم و جۆ لێ هەبوو بەس کەم زۆر نا یان لێرە پێویستی بەدانەوێڵە بوو بەڵام ترێ هەبوو ترێ میوە دەدبرد بووێ لەوێ بەدانەوێڵە وڵات تەماتە و چیان دەبەر سەرپیان دەکرد بە گەنم و جوان سەرف دەکرد و دەدێناوە بۆ دستانی ئێستا ئەوە نەماوە ئەو کاتی ڕسقەکەش جوانتر بوو کوڕە زۆر جوانتر بوو ڕسقە بوو بەڵێ ئێستا کەمە وەڵا ئێستانە هەر کەسێک ڕازێک شتێکی لێرە هەبایە دابینی دانەوێڵە پارەشی دەست دەکەوت ئەرێ وەڵە پاشی دانەوێڵەشی بەشێ دەستانێ پەیدا دەکرد ئەرێ وڵا بەشی خۆی پەیدا دەکرد ماڵاتی هەبوو کابرا ماڵاتی خۆی ئەوە دەکرد پەرین و ڕۆن و پەرینی دروست دەکرد ڕۆنیان نەدەکرد پەرینیان دروست دەکرد ڕۆنیان دروست دەکرد بەڵێ ئای باشە لێرە هەر ترێ ڕەشەیە لە ڕازەکانیان ترێسپی ناوەڵاتی سپیشەیە بەس بە کەمی زۆر نا لێرە ترێ بۆ چ بەکاردێن بۆ مێوژی بەکاردێت بۆ چی دیکە بەکاردێ بە قوڕانجا بۆ مێوژان بەکاردەهێنان بەس ئێستا خەڵکەکە دەیفرۆش ئێستا چاک ئەوە ناکرد مێوژان ناکرد باشە ئێستا ئەو ترێ جوانە لێرە هەیە ساڵان لەوەش جوانتر بوو ئەرێ وەڵا جوانتر بوو ئەوەی کوێستانەیە ئەوەی گەرمێنەکان نیەتی ئەو ساڵ نەیبوو ئەوە ببێ ئاودانیشەوە لە ڕێزەکانی باغی نییە نەوەڵای باغینەی کوێستانەیە بەڵێ یعنی ساڵان لەو ترێ جوانتر هەبوو زیاتر بوو زۆر بەفر دەباری ترێ هەر دەما لێرە بەفری بەسەردا ئەرێ وەڵا بەفری بەسەردا دەباری ترێ دەما لە زۆر شوێنان دەما ئێستاوە نەماوە ئێستا وەختی ئەوەشە مێوژی بکەین باشە جاران کە مێوژیان دەکرد ئاویان بۆ دەکوڵاند و لە چیان داوی چۆن بوو ئەوان دروست دەکرد لە مشکیان دروست دەکرد تیژاو بەڵێ تیژاویان لە مشکی دووشەوان دروست دەکرد دوای دەتیژاوان هەڵدەهێنا هەیبن بێ ئەو قاپی سەرەوەی دەمرد بە تیژاوەکێ دەبۆ مێوژی چاک ئەو خۆشتر بوو ئەو زۆر خۆشتر بوو ئێستاوانەکەتر بوو ئێستاوان ناکەن خەڵک ئێستاڵی دێخی بە مێوژە مۆرەکی دروست دەکات هەر لە بەرتا لەسەر لایلۆنێکی ئارێوەڵا لەسەر هەرجێ هەڵدێخی لەسەر لایلۆنی بە ساڵان دە تیژاوان هەڵدەهێنا کاکە ئەو تیژاوان چۆن دروست دەکرد مشکیان ئەوە دەکرد دەتەنێکێکی و ئاویان دەباڵ دەکرد دەپاڵاوە تا تیژاوەکەیەوە دەبوو بەڵێ دروستیان دەکرد ئاتوو بۆ خۆت ئاوات کردووە کاتی خۆی ئەو مێوژ دروستکردن بەڵێ ئەرێوەڵا وەسەر پڕی مەنجەڵێکن وەسەر ئاورێکی خۆش دەناو جای شوورە گەورە گەورن تێ هەڵدەهێنان و مشتاخن هەڵدەیخست ئیوا تامی خۆشتر بوو یان زیاتر دەمایەوە چ بوو ئەوان لێ دەکرد زووتر ئیشک دەبوو بەڵێ خۆشتر بوو وەڵا ڕازەکەی دەست خۆش بێ قربان چۆنی باشی ئەحواڵت چۆنە چاکی سەلامەتی ئەحواڵ باشە سەلامەتی باشی سەلامەت بی خوارە ڕازی بیارەبی ئەوە لەکوێ هاتیەوە لە کمەڕی بۆ دیوە سێگە بۆ وڵاخەتی ناوە ئادی لێرە هەر ئێستا لێرە نەو کاتانە یان هەر لێرە دەبی گەرمیان و کوێستانی ناکەنەوە ساڵ ئادی ئەو ساڵ وەزعی ڕەز و باغوشتی چۆنە لێرە میوەجات هیچ نەماوە میوەجات نەماوە هیچ چییە مەسەلا ئەو ساڵ بێگەڵاس ئاوای لاتوە ئەو ساڵ بە پێکباری بەهارێ بە پرێوەلی کرد ئەو ساڵمانیە
هەر ئاویشی کەم بۆ بێگەڵات هاوهار نەماوەشی بوو یعنی ئەو ساڵ لە ڕووی ترێ و ئەوانە ترێی بێگەڵاس بەناوبانگ بوو نییە ئەو ساڵ نەما هیچ نییە هیچ میوەجات نەماوە هیچ نەترێ نە قەیسی نەگوێز هیچ ئەو ساڵ بە پرەشێ لێدا بەهارێ بەڵێ ئەو بە پرێ سەرمای بێت لێرە بەفر زۆر باری زۆر باری خوا بەپەکە زۆر باری شێشتی دیە بن سەرما بوو من دەشێرەیدا و ڕقەڵا بەستی جاوە ڕۆز و باغ نیە ئەدی لێرە حیوانت هەنە مەسەلە بۆیە لێرەی مەڕمەیە مەڕت هەیە ئادی شوان و شت هەیە بۆ خۆت شوانی شوان ماون بۆ خۆشی بۆ خۆ ناشوان نەماوم لێ شوان ئەوی شێستاوەکو پێویست لەگەڵ لەگەڵی نوای لەگەڵ لەکەی ناچی ئاجل یارمەتی نەدەی بە خۆش وەرزەیبەتەن لە شێوی مەکەڵک نا بێگەڵاز یعنی ئەو ساڵ لە ببوونی ئەو شتێ نەبوو وەکو ساڵان خۆش نییە بەخوا خۆش نییە ساڵ وەکو ساڵان خۆش نێناوە دەبێ میوەی لە شاری بکرد دەبێ بەخوا چیە بازار لە شاری بکرد میوەی ترێ بێجا تەماتە بەچی لێ ڕابێنی یەک شت نییە هیچ شتێک نییە ئەو ساڵەکە بێرە سەبوو لێرە هەرێ بەخوا ئادی ئەو وڵاخت دەڵێ ئەوە فەقیرە میسکێنە یان خانی فەقیرە وڵاخە دەکرێت ئێستا ئامسواری بدەنگێ ناکە کێشەی نییە ئەوە لە باتی من ئەو کوڕە جوانە سوار بوو ئی مسکێنە کێشەی نییە مسکێنە کێشەی نییە وەقیە ئەوەی تەمەنی هەیە چەند ساڵەوە 5 ساڵە 5 ساڵ ئەوە بە چ دەزانێگە تەمەنی ئەوەی ئەوە تەماشای دانای دەکەی ئیددانە ئاگادانی وەڵا خلووس بوو ئەو بزانە پیرە ئەوە دانی کلۆر منداڵە شیلەی پێماوە بەڵێ ئەوە لێرە چی شەکی بۆ تو دەکەی شەکی داری پێدێنین هەڵوەکن مەڕی پێ دەکەین سواری دەبینەوە ڕێ پێ دەکەی ئەو ساڵ دار زۆر وشک بوون لەو منتیقەی دار هەر نەمای شک بوو ژێ و شار زۆر بووکە لە ئێساڕا مێ و شتیش دەبڕن مێ و شتیش دەبڕن زۆر بەیشک بوو میویش وڵایشی بووە عادی هەر بە وڵاخەی ڕۆژێ دەتوانین چەند بارە دارانی بۆ بێنی بۆ ڕۆژێران دووبارای ببینیم دووبارانی وارانگە تاقنی پاشناسیێنە ناچین لە بەیانەکان زوو دەچین بەڵێ بە مشارشتی دەبڕنەوە یان ئێستا بەبیری کۆلکۆمۆلکان دێن تەرنا هیچ هیچ نایتەر مەمنوع لێرە دانیشتی بینیم زستان بەشی زستانە دەتوانین پێ بێن بەشی زستانی بێنین ئەرێوەڵە ڕازەکەی بێشین پاییزە بێچە هیچ شێک نییە وە چین بارێک داران دێن دێنەوە لە ئێساڕە خەڵک داران دێنێ داران شێری بەخوا لێ سارە لەوانەیە زستانەکەی سار بێ زستانەکە گاڵەوانە سەرما بێژ سار ئاتو لێرە دەمێنیەوە زستان لێ دەمەوە تا خۆی ماوەی زۆر زیاد واسمەوە خوارێ زستانشی لێرە نابم بەڵا تاخریش دەبم ئەو عمەلیە گە بە فروشت زۆر دەباری دەڕۆنەوە زۆر باری دەچینەوە خوارێ ئەگانەش باری ناچینەوە حتا ڕێ هەبێ بۆ شاری ڕێوبان هەبێ هەر لێرە دەبێت تا ڕێوبان هەبێ ساڵێ بۆ شاری هەلێرین ئەگانەش ڕاچینەوە خوارێ ڕازەکەی دێ لەش ساغ بێ دەست خۆش بێ زۆر سپاس خۆشحاڵ بێ سەلام قوربان سڵاوت لێبێت قوربان چۆنی باشی ئەحواڵەت سەلامەتی سەلامەتی خۆشبی ئەو جێبەی جەنافتە قوربانی جەن بڵێ لە کێوەی قوربان لە 84 تقریبا بڵین 84 پێمەوە لەو کاتێەوە هەر لە لای خۆت بووە بڵێ ئادی ئێستا پێمە چۆن ئێستا بۆ ڕێبان هەیبینێ وەڵا بۆ من هەیبینێ کێشەی نییە لەو کاتێەوە لەلات بووە ئەی عاتڵات توشتی هەیە چۆن ئیدارەت کردوێت لەگەڵی وەڵا هیچەکە زۆرە دی هەیە بۆ خۆی چارەکەم بۆ دێ بکەم پیتەری و ئەوە بۆ خۆم بەڵێ پاراستوتە لە لای خۆ بەڵێ جاگە نم پارێز بە ئەکسیدی پێشە دوام نەکراوەتەوە ئێستا هەموو بێگەڵاسی پێدەگەڕێ جادەی بۆچی دەچم ئەبۆش دەچم بۆ هاتەکەن بێتەوە بەسە شوێن هەیە سارەی دیکەی ناگاتێ تو دەچێت خۆدا باکێدا زوشتیوانیەوەی لەو کاتێەوە هەر لەلات بووە وەختێکی دەخەتێر شوێ بووم نەفەرشتن باش دەکرد و ئەوە یعنی ئیشی نەفەر شوێنێکی نەکو هەریوێ ئاجاوە ئەوێ بووە لێرە کەسێک نەخۆش بوو بێ ئەو جێبە دەفریا و دێدا من ئەوەدانی مەحالە من نەبێ کەسی لێ نییە تۆم کاتێکی لێرە دێم جاجارێ
نەخۆشە کە بێشتێک کە بە فەوری دەگەێنێ خەستەخانە لێنی بەڵاوە کات بەشدامیشێوە هەندەشی بێەوە قەڵازێ ئەوەی لە خزمەتی نام هەروە بووم لە بنیاتەوە من بەڵێ باشە دەست خۆش بێ سەلامەت بێ خێر لێ بینی ئینشاءالله سەلامەت بی زۆر سوپاس. بینێرانی خۆشەویست هەر لە گوندی بێگەڵاسین دیارە ئێرە بە ترەی ڕەزی بەناوبانگە ئێستا لە ناو ڕەزێکین هیچ ترەی دێمەکاری ئێرە ئەو ڕەزانە بەبێ ئاودان لە تەنها بە ئاوی باران ترەیەکی زۆر شیرن و جوان دەدا زۆربەی زۆری ترەکەی ڕەشە لە هەموو شار و شارۆچکەکان بەناوبانگە و گوندی بێگەڵاسی پێ ناسراوە. خۆشەویستان ئێستا لە ناو ئەو ڕەزە وەکو ئەو دارە دەبینن هیچ بەرهەمێکی پێوەنی ئەو ساڵ ترێ نییە لە بێگەڵاسێ. هۆکارەکەی بۆ بەفربارین لە زەمانێکدا کە ئەم ساڵ زوو بەفرباریوە سەرمالەی داوە لەگەڵ بێبارانی ئیشەڵڵا ئەم ساڵ خوای گەورە بارانێکی بەڕەحمەت بۆ ساڵی داهاتوو ببارێنێت و ڕەز و ترێەکان ئاودار بن و بەرهەمێکی باشتری هەبێت ئیشەڵڵا. خۆشەویستان هەر لە بێگەڵاسین دیارە بێگەڵاس چۆن بە ترێ بەناوبانگە با کەساتێکی تریش بەناوبانگە مامۆستا خدر چاومەست ئەو ڕۆ زۆر بە دوای گەڕانی لە ناو گوند بەڵام ئارام دەبێ هەربی دۆزینەوە چونکە بەرنامەکەن بەبێ ئەو نابێت با بگەڕین بەشکە بیدۆزینەوە وا بزانم گوێشم لە دەنگێکێ با بچم بزانم مامۆستانە مامۆستامان دۆزیەوە لە ئاخیرەکەیدا با بچینە لای ماوەیەکە زۆر دوورەمای لە یاری چاوجوانم خۆم غەمبار و پەرێشانم فەرمێسێک دێنە چاوانم بایاخی بمێ لە چێوانم بایاخی بمێ لە چێوانم بۆ یاری جوان سەرگەردان و پەرێشانم پەرێشانمۆی جان هەمان هەمان خوان و خەوارم مێلی هەڵگیراوە جوانێ جوانە لە من تۆراوە هەمان هەمان هەمانەی جان مامۆستا سڵاوت لێوێ چۆنێ هەواڵە سیاتێت باشی ئەوە دڵم نات گۆرانێکت پێ بڕێمە و گۆرانی خۆشە دەگوت داین بە خێراتی کاکە جوان ڕۆ سەلامەت بپرسم لە چێن دەرێ بووی و لە چێ دەگەڕا مامۆستامە لەو گوندەی لە هەمووی بەدوو تو داگەڕاندەتەوە لەکوێ بوو گوتیان نازان پاڵی بە شاخی داوە یاخی بووە هەل لێم گەڕێن کاکە جوان ڕۆ
یاخی بووم دەربەدەر بووم بریندار بووم ئەوەندە برینم قوڵە ئەما برین لە برینی دڵدارەکەم و عاشقە جوانەکەم قوڵتر نییە یارە جوانەکەم بەجێشت و ماشەڵڵا چۆن وایە بەجێ هێشت مامۆستاوا مەڵێ دوعا دەکەم بگەڕێتەوە والله ئەمەش دوعا دەکەین ئینشاءڵڵا بینەرانیش دوعات بۆ بکەن ئینشاءڵڵا بگەڕێتەوە لەو خەمباری بێ دەرێ بە قوربانت بم کاکە جوانڕۆ ئەمن ڕاستە زۆر بریندارم ڕاستە هیچ برینێک ناگاتە برینی حەشقەتی و خۆشەویستی بەڵام ئەمە چاوم بە مایک و کەناڵی کوردانە کەوت چاوم بە کەناڵی کوردانە کەوت چاوم بە ئێوەی جوان و گوڵ و دڵ کەوت ئەما برینەکەم هەموو ڕەوینەوە سپاس دەگەین یا خوار دڵخۆش بی مامەستاگیاوت ماچ دەکەم ئەوڕۆ کەناڵی کوردانە ئەو مایکە جوانەی کوردانە توانی برینەکانی من ساڕێشکە جەنابەت توانیت برینەکانم ساڕێشکەی یاڕەبی قەت برین و ئازار و خەم و خەفەتت نەبێ مامۆستا قوربانت بم بە قوربانت بەڕاستی چاوم بەوە کەوتە من بەڕاستی زۆر غەمبار بووم کاک جوانڕۆ بەڵام چاوم بە جەنابەت کەوت چاوم بە کاکە ئارام ئاکۆیی کەوت چاوم بە کاک بەختیار بێناسی کەوت سوبحان الله هەر وا دەزانم هەر ناخۆشیم نەشت ئەمە لە خزمەت دای مامۆستا چاوت مازەکە چاویمەی خۆشەویستی مرم زۆر گەڕای بە دوای من زۆر لە هەموو گوندی لە خەڵکیشن پرسیکتون مامۆستا بێگەڵاس بەبێ مامۆستا خۆش نییە قوربانتان بم جا ئەمن بەڕاستی لێرەوە خوایە بە تووکەم ئەرقانم هەسێنن کاکە جوانڕۆ لە شەقەی باڵ دەدەم بڕواتە بێ پشدەرێ شاری قەڵاسێ دەگەڵ نێو دەی بێگەڵاسێت چۆڵ دەکەم دەسمەوە مامەندەی پاڵوە چیان مامەندە دەدەم هەر نایەمەوە لۆ خۆم لەوێ دەبم نابێ مامۆستا نابێ ئینشاءڵڵا دڵدارەکەشت دەگەڕێتەوە ماگری تێبەربووە نابێ بە قسێ من دەکەی گۆرانێکی شاد دەڵێی لەوێ قسێ دەگەڕێی ئەوە ما هاتووی نەکەنت چی دیکە خەم و خەفەتت نەمێنن گۆرانی شادم پێ نەماوە بەڵام لەبەر دڵیوە قەیدێ ناکە با ئەوەندەش بینەران بەهۆی منەوە مەراقی نەخۆن غەمبار نەبن با گۆرانیەکی شاد بە جەنابەت هەڵا بڵێ کاکە جوانڕۆی گوڵ و دڵ ئایدەوای دەردەم لەیلایە ناسکە کورتە باڵایە هاتۆتە بەر بێڵایە ماشەڵڵا بەتوانایە دووبارە کاکە جوانڕۆ بە دوور بێ لە بەڵایە قەت باردی سارد و گەرمی نەیەتە بەر ڕێگایە ئەوڕۆ بەنداندا دەنێم ئەوڕۆ لە ڕۆی دنیایە کاکە جوانڕۆم دەگەڵا سوێن بە زاتی خوددایە کاکە جوانڕۆم دەگەڵا سوێن بە زاتی خوددایە بۆ کاک بەختیار بێناسی بە دوور بێ لە بەڵایە باسی کاکاران دەکەم بۆ کاکارام ئاکۆیی دایم لە خزمەتیدام قەت نەبێ ڕەنجەڕۆیی دایم لە خزمەتیدام قەت نەبێ ڕەنجەڕۆی ئای هاتم براو سەرجوێنی تایبەت بۆ ئیشوکاری لە ماشێنێدا بەسیم دەگەم نوێژێ بەیانی برا بۆ خۆ دەوڵەمەندە گوێنادا بە هەژاری چبکەم و چەم لێ بڕاوە کەوتۆم لە نادیاری ئەوە سەربەندەکەمە پێشکێشە بە کاک جوانڕۆی ئەوە سەربەندەکەمە پێشکێشە بە کاک جوانڕۆی دووبارە بۆ کاکارام دووبارە بۆ کاکارام بەندەم دێن وەک تیر باران دایمە لە خزمەتیدام لە بن سێبەری داران بۆ کاک بەختیار بێناسی بۆ کاک بەختیار بێناسی بەڕاستی کوڕێکی ڕاستی دایمە لە خزمەت ودام دەحوەت بن بە گۆشماسی دەحوەت بن بە گۆشماسی ئەوش پێشکەش بە جەنابتان و هیوادارم لەکەم و کورتیشم هەردەنگت خۆش بێ ماشەڵڵا کاک جوانڕۆ گلیم لێ مەکە نەگە سەر و قژە ماڵۆزە بای بێگەڵاسێ وای دێکردووم خوایە بە تووکەم هەر قژوو تاڵی بۆ لاکی باداوە ئێوای هەڵسوڕاندووە ئیهوا جوانە مامۆستا جوانە وەڵڵاهی شەر بێ مجەفەم لێدا بوو لە ماڵێ بەڵان هاتمە ئێرە کاکە ئاوا دەربەدەر بووم یاخی بووم جا چاکە ئەوەندەیە بڵێن مەسرەف و مەسرەفاتم کەمە کاک جوانڕۆ ئێدی ئەوە ڕیش و سمێڵیشم لە نێوانی مانگێکی جەریکی دێتەوە لەبەرکی پێم گوتومە دەبێت لە نێوانی مانگێکی یەک جەری بێەوە چونکە من بۆم پێکنا هەموو دەمێ سێتیخی بەکار بێنم مامۆستاگیان بە قسێ من دەکەی لەسەر دەستی بینەران واز دە خەمباری و ئەوەی دێنی لەمە بەدووە ئیشەڵات دڵخۆش دەبێت ماشەڵڵا کاک جوانڕۆ یعنی لەمە دوا واس لە خەمباری و یا واس لە یاخیبوون بێنم بەڵام چێ دوحام بۆ بکە ئەو یارە جوانم بگەڕێتەوە ئیشەڵا دەگەڕێتەوە ئینشاءڵڵا خوابی نەران دوحام لەبوو بکە قەڵەمی ژنانم شکا قەڵەمی ژنوانم شکا مامۆستا ئیشەڵا دەگەڕێتەوە زۆری بۆ گریاوم لە گریانێوە ڕست بووم گۆرانیەکم هەیە دەڵێ لە گریانێوە ڕست بووم دڵم دەنووسک چووە سپاسی
کاکە جوان ڕۆی خۆشەویست دەکەم بەخۆ بەو کەناڵە جوانەی کەناڵی کوردان بەڕاستی دڵکراوەیە دڵخۆشکەرە سپاسی کامیرەوانی بەتوانا و بەرز و بەڕێز دەکەم کاکە ئارام ئاکۆیی و کاک بەختیار بێناسی بەڕاستی کوڕێکی ڕاستی هیوادارم لە هەشوێنێکبی بەختیار دەفریام نێی بڕواتەبی نانواوم پێ حرام بوو خواکەی دوعانم لە بۆ بکەن هیوادارم هەر سەرکەوتو بنین گەلێک دڵ خۆش کردم کەناڵی کوردان خەم و مەراقی لەبیر بردمەوە برینەکانی ساڕێش کردم بە قوربانی چاوتام زۆر سپاس بە چاوان بەندیش بۆ هەر بە خۆت بێماکە بە چاوان بۆ کاکە بۆ کەناڵی کوردانە بۆ دەڵێم لەو دەورانە بۆ کەناڵی کوردانە بۆ دەڵێم لەو بەندانە بۆ کەناڵی کوردانە دایم لە خەزمەتیاندام یەکێکن دانەدانە تایبەت بۆ ئەوستافانە هەر دەیڵێم بەو قورحانە کەناڵی کوردان بەژی کەناڵی کوردان بژی یەکێکن دانەدانە یەکێکن دانەدانە ئەوڕۆ هاتون زۆر جوانە بۆ گوندەکەی بێگەڵاس ئەمڕۆ لەسەر چاوانە چاکەی وە لە یاد ناکەم بە ماڵی ئەو سەیدانە دووبارە زۆر بەخێر بێن تەواو ئەو کارمەندانە زۆریان بەخێردێنم ئەو کەناڵە زۆر جوانە ئەو کەناڵە زۆر جوانە بەڕاستی زۆر تایبەتە چون کەناڵی کوردانە چون کەناڵی کوردانە ئەوەش لە بۆ کەناڵی کوردان و ستافەکانی کارمەندەکانی چاویان ماز دەکەم هیواداریشم لەکەم و کورتیم ببورن خۆشەویستان و ئازیزان ئەگە یاخیش بووم گدیم لێ مەکەن لە کەس یاخی نەبووم بەڵام لە خۆشەویستەکەم یاخی بووم هەتا دەگەڕێتەوە ئینشاءڵڵا ئەو کاتێ هەموو لاک چاک دەبێت بینەرانی خۆشەویست لێرەدا و بەم شێوەیە لە گوندە جوانەکەی بێگەڵاس کۆتاییمان هێنا بە بەرنامەی ئەم جارەی بەرهەمی خۆمانە تا بەرنامەیەکی تر ماڵتان ئاوە.